بسم اللە الرحمن الرحیم خوێندکارە چاولەشەکان خۆشحاڵم لە وانەیەکی تر و لە ڕۆژێکی تر هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی وانەیەکی تر. وانەی ئەمجارەمان شێوازی ڕێژەی دانانیە، چونکە لە سێ وانەی ڕابردووە ئێمە باسی شێوازی ڕێژەی ڕاگەیاندنمان کرد کە چۆن دروستە بێ و چۆنە و چۆن نابێ. هەروەها باسمان کرد، پێناسەیەکیمان کرد، پێناسەکەی دووبارە ئەکەینەوە، ئەڵێ شێوازی ڕێژەی ڕاگەیاندن ئەوەیە ئەو هەواڵەی کە ئەیداتە پاڵ کەسێک یان شتێک ڕاستەوخۆ ئەیدات بەدەستەوە. هەروەها وتمان ڕابردوو ڕانەبردووی هەیە، ڕابردووەکەی چوار ڕێژەیە تەبعەن، نزیک، دوور، تەواو، بەردەوام. نزیکەکەی هیچ نیشانەیەکی پێوە نییە، تەنها قەدەکە وەرەگری، دوورەکەی قەدەکە ئەهێنی بووی ئەخەیتە سەر، تەواوەکە قەد ئەهێنی وەی ئەخەیتە سەر، هەروەها بەردەوامەکەشی قەدەکە وەرەگریت و دەی ئەخەیتە پێش. ڕانەبردووەکەشی دیارە نیشانەی ڕانەبردووی، ئێمە هەموومان یاساکەی ئەزانین، دە زایدەن ڕەگ زایدەن جەنابی لکاوی کۆمەڵەی سێیەم کە مەبەستمان لە کۆمەڵەی میمین هیت نون ئاتویەت نونە. بەڵێ، بەڵام لە وانەی ئەمڕۆمان کە تا ڕادەیەک لە ڕووی دروستبوون و دروستکردنەوە پەیوەندییەکی هەیە لەگەڵ شێوازی ڕاگەیاندنا، شێوازی ڕێژەی دانانییە. شێوازی ڕێژەی دانانی ئەگەر پێناسەیەکی بۆ بکەین، پێناسەکەی ئەڵێ، بەر لە ئەوەی پێناسەکە بکەم با سەر بابەتەکە بنووسین، شێوازی ڕێژەی دانانی. سەر بابەتەکەی بنووسین، شێوازی ڕێژەی دانانی. شێوازی ڕێژەی دانانی ئەمە پێناسەکەیەتی، ئەو هەواڵەی ئەیداتە پاڵ کەسێک یان شتێک، ڕاستەوخۆ نایدا بەدەستەوە، بەڵکو لە شێوەی گومان و ئاوات و ئارەزوو مەبەستە هەواڵەکە دەگەیەنێت. بەڵکو چۆن؟ لە شێوەی گومان و ئاوات و ئارەزوو مەبەستدایە کە هەواڵەکە ئەگەیەنێت. بەڵێ. لە کوردەوارییا وشەیەکمان هەیە، قسەیەکمان هەیە ئەڵێ ناوی خۆی بە خۆیەتی. بۆ نموونە گەر نموونەیەک بێنینەوە لەسەر ناوی ئامێرێک کە ئێمە خۆمان لە کوردیا پێی ئەڵێین شەکر شکێن. ئەگەر یەکێ لێت بپرسێ شەکر شکێن چیە؟ ئەڵێی کاکە ناوی خۆی بە خۆیەتی. یەعنی شەکر شکێنە. ئێمەش کاتێک ئەڵێین دانانی، من ئەڵێم دانانی ناوی خۆی بە خۆیەتی. یەعنی ئەو شتەی کە ئەو هەواڵەی کە هەیەتی ئەیدا بە دەستەوە لە شێوەی دانانیە وای دانێ. با وای دانێین. یەعنی دڵنیایی تیا نییە، گومانێکی تیایە، ئاواتێکە، ئارەزووێکە، مەبەستێکە لەم بابەتە. بۆیە ئاگادار بە کە ئەڵێین شێوازی ڕێژەی دانانی ئەمە پێناسەکەیەتی بەو جۆرەیە. بەڵێ. ئەبێ ئاگادار بین لە شێوازی دانانیە بە پێچەوانەی ڕاگەیاندنەوە. تەبعەن شێوازی ڕێژەی ڕاگەیاندن ڕستەکەمان ئەنووسی پێویستمان بە هیچ وشەیەکی تر نەبوو جگە لە لەو وشە سەرەکیانەی کە لە ڕستەکەیان بۆ نموونە ئیتر بکەر و بەرکار لەگەڵ کار یاخود بکەر و بەرکار و تەواوکەری بە یاریدە یاخود هەر بکەر و کار بە تەنیا. بەڵام لە ڕستەی دانانیە پێویستمان بە وشەی دانانی هەیە یاخود پێویستمان بە کاری یاریدەدەر هەیە. وشەی دانانی و کاری یاریدەدەر واتە لە ڕستەی دانانیە بەبێ وشەی یاریدەدەر و بەبێ کاری بەبێ وشەی دانانی ببورن بەبێ وشەی دانانی و بەبێ کاری یاریدەدەر ئیشەکەمان ناڕوا. 10 جار ڕستەکەت نووسیبێ و کارەکەی دانانی بێ، ئەبێت لە سەرەتاوە یان وشەی دانانی هاتبێ یان کاری یاریدەدەر هاتبێ. لە هەمان کاتیشا ئەبێ بزانی ئەم وشە دانانییە یاخود ئەم کارە یاریدەدەرە بۆ چ مەبەستێکە و مەبەستی چییە. تەنها ئەوەنە بەس نییە بزانی ئەمە کاری یاریدەدەرە یاخود ئەمە وشەی دانانییە. ئەبێ لەگەڵیشا بزانی مەبەستی چییە. بۆیە بەر لەوەی بچینە ناو بابەتەکەوە من ئەبێ ئەم کەرەسە خاوە یاخود ئەم شتە گرنگە بە تۆ بڵێم و بیناسی بۆ ئەوەی بزانی شێوازی دانانی بەبێ ئەمە نابێت. سەرەتا کارە یاریدەدەرەکان ئەنووسین. کاری یاریدەدەر. کارە یاریدەدەرەکان چی و چین؟ ئەمانەن. دەبوو. تاوان ئەمانە لە چاوگی بوون وەرگیراون، دەبوایە بە هەمان شێوە لە بوون وەرگیراوە، دەبێت، پێویستە، چیتر بە شێوەی کرمانجی ژووروو دڤێت. دڤێت. ئەمانە ئەم کارە یاریدەدەرانە لە ڕستەی دانانیا دێن و دەکەونە سەرەتای ڕستەوە. ئەی بۆ چ مەبەستێک بەکاردێن؟ چەند دانەن؟ یەک، دوو، سێ، چوار، پێنج. ئەم پێنجەیان بۆ پێویستی بەکاردێن، بۆ پێویستی. بەکاردێن. لەوانەیە لە تاقیکردنەوە بۆت بێتەوە بڵێ وشەی دەبێت لە ڕستەی دانانیدا بۆ چ مەبەستێک بەکاردێت؟ تۆڵەی بۆ پێویستی. یا لەوانەیە بپرسێ کاری یاریدەدەری دەبێت لە ڕستەی دانانییا بۆ چ مەبەستێ بەکاردێت؟ تۆڵەی بۆ پێویستی بەکاردێت. دڤێت بە هەمان شێوە، دەبوو بە هەمان شێوە، دەبوایە بە هەمان شێوە یاخود پێویستەش هەر بە هەمان شێوە. بەڵێ. کارێکی تری یاریدەدەرمان هەیە. کارێکی تری یاریدەدەرمان هەیە کە دەمەوێت. ئەم کاری یاریدەدەرە بۆ چ مەبەستێ بەکاردێت؟ بۆ ویستن. بۆ ویستن بەکاردێت. بەکاردێت. باش. کارێکی تری یاریدەدەرمان هەیە. کارێکی تری یاریدەدەرمان هەیە ئەڵێ دەتوانن. تەبعەن بەپێی کتێبەکەی ئەمە ئەبێ شتەکان بکەین. دەتوانن یا شتوانین بڵێن دەتوانیت دەتوانن ئەمیشان بۆچی بەکاردێ بۆ توانین دانێکی ترمان هەیە کارێکی تر یاری دەدەر کرمانجی ئەویش چێ دبێت چێ دبێت ئەم چێ دبێت بە هەمان شێوە کاری یاریدەدەرە بۆچی بەکاردێت بۆ گومان بەکار دێت. بەڵێ خوێندکاری چاوگەش بۆ گومان بەکار دێت. بەڵێ وەکو ئاماژەم پێیا پێویستمان بەکاری یاریدەدەر یان وشەی دانانی هەیە. ئەی وشە دانانیەکان کامانن؟ وشەی دانانی وشە دانانیەکان ئەمانن. وشە دانانیەکان ئەمانن. خۆزگە وەکو ئاماژەمان پێ وتمان بۆ ئاوات و ئارەزوو مەبەستە. تۆ تۆ ئاوات خواستن بەچی ئاواتە خوازی؟ کۆمەڵە وشەی تایبەتیمان هەیە. خۆزگە یەکێکە لەوانە کە بە کرمانجی پێوترێ چی؟ خۆزی. چیتر بریا هەر یانی خۆزگە. چیتر کاشکی یان کاشکێ، کاشکی یاخود چی؟ کاشکێ. تەبعەن وشەی کاشکی یاخود کاشکێ وشەیەکی هاوبەشە لە نێوان کورد و فارس و تورکە. فارسیش ئەڵێ کاش، تورکیش ئەڵێ کەشکێ. تورکیش ئەڵێ کەشکێ بوو. لەبەرئەوە ئەم وشەیە یەکێ بیستی وا نەزانێ کورد لە تورک یاخود لە فارسی وەرگرتووە، نەخێر وشەیەکی هاوبەشە لە نێوان هەرسێ نەتەوەی کورد و فارس و تورکدا. هەمووشیان بە یەک واتایان، واتە خۆزگە. واتە خۆزگە و خۆزی و بریا و کاشکی بۆ یەک مەبەستن، ئەویش چییە؟ بۆ ئاوات و ئارەزووە. بۆ ئاوات و ئارەزوو. بۆ ئاوات و ئارەزوو بەکار دێت. بۆ ئاوات و ئارەزوو بەکار دێت. چی ترمان هەیە؟ بەلکی، بەلکی، لەگەڵ چی؟ ڕەنگە. چیتر لەوانەیە. لەوانەیە. ئەمەیان بۆچی بەکاردێ؟ ئەمەیان بۆ گومان بەکاردێت. بۆ گومان بەکاردێت. واتە بەلکی و ڕەنگە و لەوانەیە. هەر یەکێکیان بۆچی بەکاردێ؟ بۆ گومان بەکاردێت. چیترمان هەیە؟ خوایە، ئەمە زیاتر ناوچەی سلێمانی بەکاری هێنێ بۆ نزا و پاڕانەوەیە. خوایە بۆ چییە؟ ئەمەیان بۆ نزا و پاڕانەوە. بۆ نزا و پاڕانەوە. ها بە بۆچوونی من، بە بۆچوونی من هەرچەنە من شارەزای ڕێزمانی عەرەبیم نییە، چۆن ئینە و ئەخەواتوهامان هەیە بە تایبەتی لەیتە و لەعەلە، یانی تەقریبەن ئەم وشە دانانیانە وەکو لەیتە و لەعەلەی زمانی عەرەبی بەکارئەهێنرێن لە ڕێزمانی عەرەبیا کاتێک ئەوترێ لەیتە لیتەمەنی لەعەلە لیتەڕەجی بەو جۆرە. بۆیە خوێندکاری چاوگەش تۆ ئەبێ ئەم دوانە بزانی، کارە یاریدەدەرەکان و وشەدانانیەکان. لەبەریان کەی؟ بە واتاکانیشیانەوە. هەر ئەوە نا لەبەری کەیت و بڵێی ئەمەیان کاری دانا نییە و ببورن ئەمەیان کاری یاریدەدەرە و ئەمەیان وشەی دانا نییە. نەخێر لەگەڵ ئەوەشا ئەبێ چی تریش بکەی؟ ئەبێ بزانی بۆ چ مەبەستێک بەکار دێن. چونکە لە تاقیکردنەوە بۆت دێتەوە ئەڵێ وشەی دانانی ڕەنگە بۆ ئاوات و ئارەزوو، بۆ نزا و پاڕانەوە، بۆ گومان، بۆ توانین بەکار دێت. ئەبێ تۆ بزانی بۆ گومان بەکار دێت وشەی ڕەنگە. بەڵێ ئینجا ئێستا ئەچینە سەر چی؟ ئەچینە سەر شێوازی ڕێژەی دانانی بزانین چی و چییە چۆنە چۆن دروستەکرێت. کەلعادە وەکو ئەوەی پێشوو وەکو شێوازی ڕێژەی ڕاگەیاندن ئەمیش یەکەم ئەڵێین ڕێژەی ڕابردووی دانانی ڕێژەی ڕابردووی دانانی ڕێژەی ڕابردووی دانانی تەبعەن ئەمیش سێ ڕێژەیە ڕابردووی نزیکی دانانی ڕابردووی دووری دانانی ڕابردووی تەواوی دانانی لەوانەیە بپرسی ئەی بەردەوام ڕابردووی دانانی بەردەوامی نییە ڕابردووی دانانی بەردەوامی نییە سێبارە یەکەمەوە، ڕابردووی دانانی بەردەوامی نییە. کەواتە ئاگاداربە ڕێژەی ڕابردووی دانانی نزیکی هەیە، دووری هەیە، تەواوی هەیە. یەکەمیان یەکەمیان ئەڵێن چی؟ ڕابردووی یەکەمیان ئەڵێین ڕابردووی نزیکی دانانی ئەڵێین ڕابردووی نزیکی دانان. کەرەسەیەکی خاومان هەبوو لە شێوازی ڕێژەی ڕاگەیاندنا کە پێی ئەوترا قەد. کەرەسەیەکی خاومان هەبوو لە شێوازی ڕێژەی ڕاگەیاندنا کە پێی ئەوترا قەد. قەد خۆتان ئەزانن ڕابردووی نزیکە. واتە نوونی چاوگ لێ ئەکەینەوە. پێشی ئەوترێ ڕابردووی نزیکی ڕاگەیاندن، پێشی ئەوترێ قەد. لەم بابەتەشمانا هەمان کەرەسەمان پێویستە. پێویستمان بە چییە؟ پێویستمان بە قەدە. ڕابردووی نزیکی دانانی لە چی دروست ئەکرێ یاخود چۆن دروست ئەکرێ؟ قەد ئەهێنین، شتێکی تازەمان نەکردووە، هەر ئەوەی بابەتەکەی پێشووە، تەنها چی بۆ زیا ئەکەین؟ تەنها بای ئەخەینە سەر یاخود بای بۆ زیا ئەکەین. قەد زائیدەن چی؟ با. قەد زائیدەن با. بەڵێ. ئەڵێن چی بۆنموونە؟ ئەو کارانەی کە لە بابەتەکەی پێشووە هێنامانن بۆنموونە قەدەکانی پێشوو فرۆشت وتمان هات لێکردەوە لەگەڵ سەرکەوت. ئەمانە بەم جۆرە چۆن ئەیانکەین بە ڕابردووی نزیکی دانانی هیچ دەستکاریەکیان ناکەین تەنها ئەمەیان بۆ زاکەین فرۆشت تبا چەند ئاسانە هاتبا لێکردبا ئەم ئەمە پرسیارێک لێرەیا دروست ئەبێت لێکردبا ئەبێت بە تەنها بڵێن لێکردباوە نەخێر هەڵەیە پێویستمان بە چی هەیە پێویستمان بە یایەکی ناوبەند هەیە بۆ چونکە دوو پیتی بزوێن بە دوای یەکا نایەن کەواتە ئەگەر ئەگەر کارەکە قەدەکە کۆتایی بە پاشگری بزوێن وە هاتبوو کۆتایی بە پاشگری بزوێن وە هاتبوو کاتێک ئەیکەین بە ڕابردووی نزیکی دانانی و بای بۆ زیا ئەکەین پێویستمان بە چییە؟ پێویستمان بە ی ناوبەندە بیخەینە نێوان هەردوو پیتە بزوێنەکەوە. پێویستمان بە چییە؟ پێویستمان بە ی ناوبەندە بیخەینە نێوان هەردوو پیتە بزوێنەکەوە. بۆ ئاگاداریتان تێبینیەکی زۆر گرنگ و ستراتیجییە. هەروەها چیترمان هەیە سەرکەوت بایەکی ئەخەینە سەر ئەبێ بە چی؟ ئەبێ بە سەرکەوتبا. دەبێت بە سەرکەوتبا. بۆنمونە بۆنمونە ئەڵێن چی؟ کاشکی خوێندکارەکە خوێندکارەکە هاتبا کاشکی خوێندکارەکە هاتبا سەیری ئەم ڕستەیە چەند پرسیاری تیایە ئەمە بۆ وزاری بزانین ئەو پرسیارانە چۆن لەم ڕستەیە یەنەوە ڕستێکی ئەگەر ڕستێکی سادە و ساکاری ئاوامان لەبەر دەسا بێ چۆن پرسیاری تیایەتەوە و پرسیارەکان چۆنن بۆ نمونە ئەڵێ کاشکی چییە تۆ دوو هەڵبژاردە لەبەر دەمایە دوو هەڵبژاردە لەبەر دەمایە کاری یاریدەدەر وشەی دانانی ئەبێ وریابی کاشکی لە کارە یاریدەدەرەکانا هەیە؟ ئەڵێین نەخێر. ئەی لە کوێ هەیە؟ لە وشە دانانیەکانا هەیە. کەواتە کاشکی کاشکی وشەی دانانیە. کەواتە کاشکی وشەی دانانیە. باش. ئەی کاشکی بۆ چ مەبەستێکە؟ بۆ چ مەبەستێ بەکار دێ؟ ئەبێ بزانی بۆ ئاوات و ئارەزوو بەکار دێت. چاو لێیە؟ کەواتە بەس وشەی کاشکی دوو پرسیاری تیایە. کاشکی چییە؟ وشەی دانانییە. بۆ چ مەبەستێکە؟ بۆ ئاوات و ئارەزووە. ئەی کوا کارەکە؟ هاتبا. هاتبا کاری دانانییە. چ جۆرە کارێکە؟ چ ڕێژەیەکە؟ ئەڵێن چی؟ ڕابردووی نزیکی دانانییە. ئەڵێین چییە؟ ڕابردووی نزیکی دانانییە. بەم جۆرە ئەمە ڕابردووی نزیکی دانانییە. شتێکی قورس نییە، شتێکی گران نییە. هەر هاتین ڕابردووی نزیکی ڕاگەیاندنمان هێنا کە قەدە، کە قەدە، بامان خستە سەری، ئۆتۆماتیکی لە ڕاگەیاندنەوە ئەیکا بە دانانی. لە ڕاگەیاندنەوە ئەیکا بە دانانی، بەڵام بیرمان نەچێ ئەو ڕستەیەی کە کاری دانانی تیایە ئەبێ وشەی دانانی یان کاری یاریدەدەریشی لەگەڵا بێ لە سەرەتاوە. تکایە ئاگادار بن. بەڵێ بینە سەر دووەمیان ڕابردووی دووری دانانی. دووەم دانە ڕابردووی ڕابردووی دووری دانانی. وەکو ئاماژەمان پێیا، خۆشبەختانە کەرەسەی خاو لەبەر دەسا زۆر و زەبەنە حازرە، قەدەکە ئەهێنین. ئەمە هەر ڕابردوو دوورە ڕاگەیاندنەکەیە، بەڵام ئەمیش بایەکی ئەخەیتە سەر. قەد زایدەن چی؟ بووبا. قەد زایدەن چی؟ بووبا. خوێندکارانی ناوچەی سلێمانی و شارەزوور و تا ئەگاتەوە گەرمیانیش ئەم جۆرە کارانەی کە لەسەر زمانتا هاتبا، کردبا، چووبا، بوو، بووبان، ئەمانە تۆزێ بەلاتانەوە لەوانەیە نامۆ بن. بەس ئەمە شێوازی ناوچەی پشدەرە هەتا بەشێکی هەولێریش، چونکە ئەوان کوردیەکەیان زۆر ڕێزمانیتر و زۆر ئەسڵترە با بڵێین. کەواتە ڕابردووی دووری دانانی چۆن دروست بوو؟ قەدمان هێنا، بووبامان خستە سەری و هیچی تر. ئەو چاوگانەی کە یاخود ئەو کارانەی کە وەرمان گرتبوون وتمان فرۆشت، هات، لێکردەوە، چاوگێکی ئاڵۆزە و حەرف و کارێکی ئاڵۆزە لێکردەوە، چونکە هەم پێشگری لەگەڵایە هەمیش پاشگر، بۆیە ئەمە تۆزێ لە تاقیکردنەوە تەلەبە سەری لێشێوێ خوێندکار ئەو کارانەی بەلاوە تۆ ئاڵۆز و قورسن لێکردەوە و هەڵێنجایەوە و ئەمانە، چونکە پێشگریان هەیە و پاشگریشیان هەیە، تۆ ئەبێ بزانی کاتێک کە پێشگری هەیە و گۆڕانکاریەک ڕوویا بەهۆی پێشگرەوە چی ئەقەومێ، ئەیە گەر بەهۆی پاشگرەوە ڕوویا چی ئەقەومێ و چی ئەکەین. مان لێکردەوە هەروەها سەرکەوت. باش با بیکەین بە ڕابردووی دووری دانانی. فرۆشتبوو با. هاتبوو با. لێکردبوو با. دیسانەوە وەکو ئاماژەم پێیە دوو پیتی بزوێن بەدوای یەکا یەن؟ نەخێر. چی بکەین؟ پێویستمان بە ی ناوبەندە. پێویستمان بە یایەکی ناوبەندە، ئەڵێین چی؟ لێکردبووبایەوە. لێکردبووبایەوە، وەکو پێم وتی لەوانەیە بپرسی جا ئێمە چۆن ئاوا قسە ئەکەین؟ نەخێر تۆ ئاوا قسە ناکەی بەس ئەمە ڕێزمانی ترە. ئەمە باسی ڕێزمان ئەکەین، باسی ئەو زمانە ناکەین کە لە گوندی خۆمان، لە شاری خۆمان، لە کۆڵانی خۆمان قسەی پێ ئەکرێ. بەڵێ. لێکردبووبایە، وەکو ئاماژەم پێیا، لەبەرئەوەی کۆتایی بە پاشگری بزوێن وە هاتووە چاوگەکە، یا عەفو کارەکە، کاتێک کە بووبای ئەخەینە سەر، ئەم پیتە بزوێنانە بەریەک ئەکەون، دەی ناکرێ لە زمانی کوردیا دوو بزوێنیش بەریەک بکەون، ئەبێ چی بکەین؟ ئەبێ یایەکی ناوبەندی بۆ دانێین، هەروەها چیتر سەرکەوت ئەبێ بە سەرکەوتبووبا. ئەبێ بە سەرکەوتبووبا خوێندکاری چاوگەش بەو جۆرە. باش نمونەیەک وەرگرین نمونەیەک وەرگرین کاشکی یاخود خۆزگە خۆزگە تاقیکردنەوەکەم کردبووبا. کردبووبا، خۆزگە تاقیکردنەوەکەم کردبووبا، کاشکی تاقیکردنەوەکەم کردبووبا، دەبوو تاقیکردنەوەکەم کردبووبا. با ئەمجارە کارێکی یاریدەدەریش بنووسین قەینا هەمان ڕستە بۆی وا نەزانی تەنها هەر وشەی دانانی بەکاریە ئەڵێین دەبوو تاقیکردنەوەکەم تاقیکردنەوەکەم. ئەنجام دابووبا. دەبوو تاقیکردنەوەکەم ئەنجام دابووبا. کەواتە بەم جۆرە ئەبێ بزانین. وەکو ئاماژەم پێیا لە تاقیکردنەوە چۆن پرسیار یەتەوە لەم ڕستانە. خۆزگە چیە و بۆ چ مەبەستێکە؟ خۆزگە وشەی دانانیە بۆ ئاوات و ئارەزووە. باشە ئەی کوا کارەکە؟ کارەکەمان ئەڵێن چی؟ ڕابردووی دووری دانانیە. ڕابردووی دووری داچی دانانیە. بەڵێ ئەی خۆزگە ئەڵێن خۆزگە وشەی دانانیە وشەی دانانیە بەڵێ بۆ چ مەبەسێک بۆ ئاوات و ئارەزوو بۆ ئاوات و ئارەزوو بەڵێ ئەوە وتمان کارەکەشمان ڕابردووی دووری دانانیە لە ڕستەی دووەما دەبوو چییە؟ لە ڕستەی دووەما دەبوو ئەڵێین کاری یاریدەدەرە کاری یاریدە دەرە بۆ چ مەبەستێک بەکاردێ؟ بۆ پێویستی. بۆ پێویستی. تکایە خوێندکاری چاوگش ئاگادار بە. هەر ئەوە مەرج نییە بزانی کاری یاریدەدەرە یان وشەی دانا نییە. ئەبێ مەبەستەکەشی بزانی. ئەی کوا کاری ڕستەی دووەم؟ ئەنجام دابوو بە ئەڵێین چی؟ کاری ڕابردووی دووری دانا نییە. کاری ڕابردووی دووری دانانیە. بەڵێ دینە سەر سێم دینە سەر سێمیان ئەڵێن چی؟ ئەڵێین ڕابردووی تەواوی دانانی زۆر ئاسانە بۆ ئاماژە پێ ئەمە کەرەسەی خاومان هەیە قەت دانینەوە قەت زایدەن چی نیشانەی ڕابردووی تەواوی دانانی جیاوازە لە هی ڕاگەیاندن نیشانەکەی چییە؟ بێت قەت زایدەن چی؟ بێت ئەمە یاساکەیەتی بۆ نمونە وتمان چی؟ وتمان کارەکانمان ئەنووسین فرۆشت هات لێکردەوە لەگەڵ چی سەرکەوت ئەڵێن چی فرۆشتبێت چاو لێ هاتبێت هات بێت یەخینە سەر لێکردبێتەوە هیچ کێشەیەکمان نییە و نە ناوبەندی و نە هیچ ئەجا چیتر سەرکەوتبێت بەم جۆرە ڕابردووی تەواوی دانانی دروست ئەکرێت. بەم جۆرە ڕابردووی تەواوی دانانی دروست ئەکرێت کە زۆر زۆر ئاسانە قەدەکە ئەهێنی بێتی ئەخەیتە سەر و وەسەلام هەر ئەوەنە نمونەیەکیش بنووسین ئەڵێن چی ئەڵێن لەوانەیە لەوانەیە نانەکەی خواردبێت نانەکەی خواردبێت. لەوانەیە نانەکەی خواردبێت. دیسانەوە بە هەمان شێوە پرسیارەکەین لەوانەیە چییە؟ ئەڵێین لەوانەیە وشەی دانانیە. بۆ چ مەبەستێکە؟ بۆ گومان بەکاردێ. بۆ گومان. بەڵێ. ئەی کوا کارەکە؟ خواردبێت. ڕێژەکەی چییە؟ کاری ڕابردووی تەواوی دانانیە. خوێندکارە چاوگەشەکان بەم جۆرە. ئەمە هەرسێ ڕێژە ڕابردووەکەی دانانی. نزیک، دوور، تەواو. ئەی بەردەوام، بەردەوام پێم خۆشە یەک تێبینی بچووکتان بۆ بنووسم هەرچەندە پێم وتوون بەس. ئێستا ئاماژەم پێیاوە بەڵام با لەبەرچاویشتان هەر بمێنێت. تێبینی. لە شێوازی لە ڕابردووی دانانیدا لە ڕابردووی دانانیدا بەردەوام ڕابردووی بەردەوام نییە ڕابردووی بەردەوام نییە. ئەمە لەوانەیە بڵێی جا کەی پرسیارە و کەی پێویستە کە بە تێبینی بنووسرێ، نەخێر ئەم شتە ئاسانانە ئەبێ حسابیان بۆ بکرێ چونکە لەوە ناخۆشتر نییە پرسیاری ئاسان بێتەوە و وەڵامەکەی نەزانی. لەوانەیە بۆ بێتەوە بڵێ لە یەکێک لەمانە لە ڕابردووی دانانیدا نییە. ڕابردووی دوور، ڕابردووی نزیک، ڕابردووی تەواو، ڕابردووی بەردەوام. تۆ ئەبێ بزانی ڕابردووی بەردەواممان نییە لە شێوازی دانانیدا. کۆتا دوو تێبینیمان هەیە لەسەر ڕابردوو، تێبینی یەکەمیان تێبینی کاری ڕابردووی دانانی بەهۆی نەوە ئەکرێ بە نەرێ. کاری ڕابردووی دانانی بەهۆی چیەوە ئەکرێ بە نەرێ؟ بەهۆی نەوە نە دەکرێت بە نەرێ. کاری ڕابردووی دانانی بەهۆی نەوە دەکرێت بە نەرێ. زۆر ئاسانە زۆر ئاسانە وتمان فرۆشتبا ئەڵێی نەفرۆشتبا باشە دروست دروست کردبا هەمان ناسادەیە لێکدراوە دروست نەکردبا ئاگادار بە ئەگەر داڕێژراو یان لێکدراو بوو واتە ناسادە بوو نیشانەی نەرێکە ئەچێتە دوای بەشی یەکەمی کارەکەوە بەڵام ئەگەر سادە بوو خۆشبەختانە ئەچێتە سەرەتای کارەکەوە و پێویستی بە هیچ نییە ئەمە ئەم تێبینیە کۆتا تێبینی بۆ ڕابردوو هەڵبەتە تێبینی ڕابردووی دانانی ڕابردووی دانانی مەبەستمان هەرسێ جۆرەکەیەتی بەم جۆرە دەکرێت بە بکەر نادیار بەم جۆرە دەکرێت بە بکەر نادیار کەعادە یاساکەی پێشوو ئەوەی ڕابردووی ڕاگەیاندن وتمان ڕەگ زایدن چی را شتێکی تازەمان باس کردووە ڕەگ ڕەگ زایدن را ئەمە ڕابردووی ڕاگەیاندن بەم جۆرە کرا بە بکەر نادیار دانانیش بەم جۆرە ئەکرێ بە بکەر نادیار بەڵام بیرمان نەچێ چۆن لەولا وتمان ئەبێ ئەگەر دوور بوو بووی بخەینە سەر تاو بوو بۆی بخەینە دوا بەردەوام بوو دەی بخەینە پێش لێرەش ئەبێ ئاگادار بی ئەڵێین ڕەگ زایدن را ئینجا با ئینجا بوو بە ئینجا چی بێت ئینجا بێت بەم جۆرە کاری ڕابردووی دانانی بکەر نادیار دروست ئەکرێ بۆ نموونە ئەڵێن چی ئەڵێن هێنرا هێنرا با بۆ ڕابردووی نزیک هێنرا با بۆ ڕابردووی نزیک هێنرا بوو بە هێنرا بوو بە بۆ ڕابردووی دوور هێنرابێت هێنرابێت بۆ ڕابردووی چی؟ بۆ ڕابردووی تەواو. کەواتە ئەگەر لە تاقیکردنەوەیە نمونەیەکمان بۆ هاتەوە وتی خۆزگە مافەکەی خۆزگە ماف وەرگیرابایەوە خۆزگە ماف وەرگیرابایەوە ڕێژەی کارەکە چییە؟ ڕێژەی کارەکە چییە؟ تۆ ئەڵێی وەرگیرابایەوە ئەڵێی ڕابردووی نزیکی. ڕابردووی نزیکی دانانی بکەر نادیارە بکەر نادیارە چۆن ئەزانی بای پێوەیە بێتی پێوە نیە و بووی پێوە نیە کەواتە نە دوورە و نە تەواو باشە بای پێوەیە ئینجا کارەکەش ئەها لە ڕەگ زائیدەن را دروست کراوە ڕەگ زائیدەن را وەرگیرابا کەواتە وەرگیرا کارەکە بکەر نادیارە وەرگیرابایەوە بووە بە ڕابردووی نزیکی دانانی بکەر نادیار بەم جۆرە لە تاقیکردنەوەیا تۆ ئەبێ بیناسیتەوە خوێندکاری چاوگەش.